Hello everyone, how are you doing? How's things around you? I hope everything is great from your side, and welcome back to another lesson. I'm Khalad Shor from Koordin page, and I want to warmly welcome you to today's lesson. And as far as you know, we finished from unit 18, lesson 26, right? And today we have lesson 27, unit 19. And so before we start the lesson, I want to ask, how are you doing? How was your day? Is everything around you good? I hope so. And even if things are not going smoothly, then God's willing, everything will be great and good again, just as before. Okay. بخير بنا بواني كينو واني بستو ششمان لا unity هجده تاوكر. Today we have unit 19. دمروج واني نازدمان هي وان as usual. Let's look at the top right corner here. We will read and understand the aims first, and then we move to the next sections just below it. سرت على بابتو اما جوانا كتياجم زي بوتشم واني بخيرن باشانة چينه بشكاني خوارتر. So the first aim we have is here commenting positively to suggestions. هنديك تبيني تعبير خمو. I'll remind you of couple of couple tips. هنديك تبيني تعبير خمو كمان بيمتون أول كاتك لبشكاني سرتين رسي وشكا بتابتي بيتي دوما لأمريكي دا دبتا أما لبريطانيا كدا كيشيك مانيو كا لما أمريكا دالين كا commenting positively to suggestions. تبيني دوام بهماشو positively كش بهماشو يجي تآية كيدريش وكوانالي آوا suggestion أمتي الليرة بتشي دخوين ريتو بشي نخوين ريتو أو تبيني كي جرين كتش كت أزانم هر واحد دو معنا تي آيوان بون منو وكو action با شي دخوين ريتو بلام أمتي الليرة بتشي دخوين ريتو suggestion باشا. so چون كومنت وقت تيتشان وقت تعليق زوج أو شيء عربي بكارين بو برادراني كالمنطقة دهوك أو بشانة چكا أواني إشيان لقل أو كساني أو منطقة ناكر بأزان وشي عربي زور بكارين بو زور جاك بكارين ولا برخاتري أوش من زمانك ما بريلا شي عربي زمان فارسي وتركيا ومن بوشواز روجانا قصا كانت إيه وازم هيش بيزان كان لنوانا كان توزخ وما مقورين واه. so commenting positively to suggestion وقت تيتشان قصا كردن رايو رادر بريني خود بەشازێکی ئەرەیانە لەسەر پێشنیارێک باشە. پێشنیارێکت پێڵم کابم کە ساڵە من بەتمامە میشە بکەم. تۆ چۆن پێشنیاری خۆت بە شێوازێکی باش دەڵی کەمە بێگومان تۆ لە هەر شوێنێک ئایشکەی لە کۆمپانیا بیان لێش دائیمەن ڕابۆچون و دووەرەگرن بۆ زۆرگرە. commenting negatively to suggestions باشە. چۆن کامنتیشە نووسیت واتە تێچان تعلیق ڕای خۆت دەڵیت دەنووسیت دەری دەبڕیت بۆ پێشنیارەکان. suggestion هەمان مانای ریکۆمەندیشنی هەیە باشا. recommendation وقت پێشنیار suggestion به همان شو کامنت پێ باشە ئەویان بەکاربێنە. I could do that. یەک تێبینی زۆر گرنگیش لەسەرمە دڵێم زۆربەتان دەڵێن I could نییە بە هیچ شوێک. تەنانەت لە کاتێک لە دیکشنەریشە سەیرێکی لە قاموسە سەیری ئەم ئۆیوە دەکەیت بەم شێوەیە تعبیری لێکرێت وەکو یو نانووسرا I could ئێکە I could بە هەمان شێوە وشەیەکی تریشمانەوە ئەڵێ ناتوانێ بڵێ I'm good نییە. I'm good. I'm good. باشا زمان شلكي هوا لقرتو بدرو I good قرت لريتو باشا بو voice ده كواتا او تبيني بو حزم كتبين I could do that دمتواني وكارب كم I could do that بون مزوجك بيتالي والبو واد نكر توشلي I could do that ازاني متواني وكارب كم I could do that. Okay, so unit 19, let's look at the vocabulary section, and I'll read all of the vocabularies and translate them into Kurdish as well, so all you have to just sit back, relax, and focus on the lesson. Okay, so the first word before I read the vocabularies, I want to read the title, the headline first. Look at these ways to make new friends. Write G for good idea or B for bad idea. ياخد bad idea. ودي هنجار لبروي اللي بيني أي آية بتري ديكي ناسكو ري خد نقول لك كاتر رادين لا إن شاء الله أستغاني شو أقول ما أستشافيتهم لا سي شو رافيتنا bad idea. نعلم bad idea. bad idea. It's a bad idea. بيروكي خراب bad idea. It's a bad idea. بیرۆکێکی خراپە. Take a class.
ئەڵێ ئەگەر شتەکە باش بووم ئەمە کەسێکم پێشنیاراناکە چی بنووسا کە خراپیش بوو بی بنووسە. take a class واتە خوێندن بەڵام پێم وتونە پێشتر کاتی لە ئەوروپا ئەمریکامان ناخوێنیت کاچیتە زانکۆشتە take a کلاسەکەی کۆمەڵی کۆرسی تایبەتی وەرەگری وەکو لای خۆمان نییە کە چوویتە بەشی هەندەسەی فڵانە بێ ئەم هەموو ساڵەکە وانانە بخەین لێوانە بە پێی و پارەی کە لە گیفانتایە و بێ ئەو پێویستی کە تۆ پێویستە بۆ کۆرسەکە بە پێیەوە پارە خوێنی چەند سمستەر خوێنی بۆ take a class واتە خوێندن بەڵام چی کلاسێک و چ بابەتێک وەرەگریەوە بەدەستخۆتە take a class واتە خوێندن. play sports okay play sports واتە یاریکردن یا وەرزشکردن. do volunteer work واتە کردنی کاری خۆبەخشی volunteer واتە خۆبەخشی لەگە وشەی چاریتیە زۆر جار بەیەکەوە دێن ئەمە بزانن. charity لە ئەمریکا دیەکە بێتێت لە تیەکە بێتێت charity واتە کاری خێرخوازی charity زۆر جار لەگە volunteeryدا charity. So then we have what? Then we have join a student club here. Join a student club. You see, I'm gonna stop here. Now I'm join student club. Wata پەیوەندی کردن بەیانێکی قوتابخانەکەتەوە خوێنەگاکەتەوە هی خوێندکارانەوە ئەمە ئەو شوێنانە بوون لە کاتێک کە ئەچی لە شوێنەکە خوێنی لاانە ونە یانەی تۆپی پیان هەیە یانی باسکان هەیە یانیانە تۆ جوین یەکێک لەو کڵەباناکەی کە خوێندکارەکان دایانە go to social events چون بۆ بۆنەیەکی کۆمەڵاتی بۆی هاوڕێ پاکی تەمەنە هەموو ڕێگاکانە بۆ هاوڕێ پاکردن use social networks بەکارانانی تۆڕە کۆمەڵاتیەکان to make new friends چونکە بە هاوڕێ پاکردن دۆزینەوەی هاوڕینەوە دەوترێت make new friends لە ئینگلیزیە چۆن make لەگەڵ مەنیشا بەکاردێت بۆ تێبینی بۆ ئەمە بزانن پارە پاکردن مەیکی لەگەڵا بەکاردێت make مانی هاوڕێش هەر مەیکی لەگەڵا بەکاردێت make new friends. Then we have make friends through friends هاوڕێگیری کردن دۆزینەوەی هاوڕێی نوێ through friends لە ڕێگەی هاوڕێی ترەوە من کۆمەڵی هاوڕێم هەیە ئەوان لە ڕێگەی منەوە کۆمەڵی هاوڕێی ترە ناسن کاتە من پردەکەم لە بینیانەک باشە هاوڕێ ناسین لە ڕێگەی هاوڕێکانتەوە. introduce yourself to people خۆت بە خەڵکی بناسێنە باشە چاگۆچۆنی لە شوێنەکە لە مەکتەبێکە لە شوێن فەرمانگەکە تا ئیمپلۆییەکیت فەرمانبەرێکیت تۆ خۆت پێش خۆت بۆ ئینترۆدیوسی خۆت کە خۆت بناسێنە join an online group an online group هاوانە فێری لینکینم کردوونە ناڵی an online join an online group واتە گروپی ئۆنلاینەکان ها لێرە چوزام گروپ چات هەیە شتانە بەشازی ئۆنلاین جوین کادەمە هەنا هەمووی کۆمەڵێک ڕێگان بۆ دۆزینەوەی هاوڕێ کامەت پێ باش بوو جی بنووسە کامەت پێ باش بوو خراپەوە من join an online group گروپە ئۆنلاینەکان خراپترین و قەت جوینی مەکەن نەبە فێربوونی زمانە هیچ believe me there's no benefit in it هیچ سوودێکی نییە. play sports for example is good لە ڕێگەی تۆپێنەوەم شتانەوە یاریکردن و وەرزشەوە دوانی کۆمەڵێک هاوڕێت بدۆزیتەوە. ئەمانە چۆن لە ڕستەدا بەکاریبێنین گرنگترین شتە دووبارە دەیخوێنمەوە ئەگەر کێشەگە لە پرۆنانسیشنەکان هەیە ڕاستی بکەیتەوە. take a class play sports do volunteer work join a student club go to social events use social networks make friends through friends introduce yourself to people join an online group. Let's move to the next section, which is part B. And in this section, we, as usual, learn how to use these words we studied in the vocabulary section, part A and part B. Okay, so we have two persons. هنجا person زوجا بينما اسي باسي شكريتا كو بلام دروستك اوي ب people بيكيتا كو people person taka people كو بلام person سيشن بيني ولا زور شوينا. Okay, we have two people, we have two persons. دو كسمان هي the best way to make friends is to take a class. باشترين ركابوي هاوري جيب كي هاوري نوي باك is to take a class. او بتشي بخوانيت كومالك درسو دور وربدي. Then you meet people with similar interests. پاشان کم کارت کرد meet people okay خلق دناسي with كتيان هي similar interests كهمان حزيان هي similar واتا ليكشو interest واتا حز واتا همان حزي تواني توچي لباري كمبيوتر اخواني كمالا كسي تبيني لباري كمبيوتر انو بو حزكان تانية كاكري اما بابتي امرو معنا that sounds like a great idea واو بيروكي باشا كاتا ما تشي اما commenting positively on suggestion باشا اما بيروكي اما commenting positively باشا هزيكي اريانا comment دي تيتشاني كدي راي خود داري بريد اوكي
من نمونەیەکی ترتان بەمە لەسەر بابەتە بۆ نمونە لە کۆمپانیاکە کارەکەی خۆمان نەزانین ئێمە کورد هەمومان کارمان کردووە هەمووی خواخوای ڕەخنەیەتی کۆمپانیا ئیشەکەم وایە ینی زۆرجار قسەیەکە ئەڵێ ئەوەنە گوێ لە گلەی خەڵکەگیری نازانیم دنیای بۆ کێ دروستکراوە هەر بەڕاستی وایستە هەر شوێنێک هەمووی گلەی لە شوێنەکەی هەیە بەڵام لە کۆمپانیاکە ئیشەکەی زۆر ئەڵێن کۆمپانیاکە بەجێ بەڵۆ چی بۆ تۆش حەزەکەی ئیشەکەت باش بکەی منش پێت ئەڵێم the best way to keep up the good work باشترین شێوازە بۆ keep up بۆ بەردەوامبوون لە کارە باشەکەت is to not to listen to those people who gossip and tells you that you should leave the work you should leave your job باشترین کار بۆ ئەوەی کە بەردەوامی لە کارە باشەکانت لەم کۆمپانیای کە بیبکە ئەوەیە کە گوێ لە گاسپ یاتە قسە و قسەڵۆک هەلێرە سپێڵەکەیتان بۆ بنووسن گاسپ دە قسە و قسەڵۆک واتە گوێ لە قسە و قسەڵۆکی ئەو کەسانە نەگریت کە پێت دەڵێن کارەکەت بەجێ بەڵەوانە ئەوی شەڵێ wow that looks a great idea that seems a great idea that sounds like a great idea هەموو ڕێگایانە بەکاردی واتە ئەم that sounds ئەتوانین seemsیش لەگەڵا بەکاربێنیت wow بیرۆکێکی باش ئەوە کۆمەڵێک نمونە بوو تۆش لەسەر شازەی تر خۆ من نمونەم داوا پێت you can write more and more examples. Okay, so now I'm going to play the audio track related to the conversation section. جامعه تبینی هەندێک لە هاوڕێن پێیانوە بۆ من دەڵێم بەڵام ڕاستیەکەی من تۆزێ سێیەکی قورسە تۆزێ نەوەیەکە ئەگەر لە بەریتانیەکە بڵێ conversation زۆر ئاسانە بەڵام لە ئەمریکاکە لە بەرەوەم ئاڕە پرۆنانسەکەی conversation نییە هەسنیە وەکو لە خۆمانەڵێ سەبیح چوزام سروەیان هەر شتێک بەڵام سێکی تۆزە نەوەکە لە زێ ئەچێ بۆی لە ئەمریکەکە ئەمە زۆرجاکەی خوێن بەڵام ینی تۆزە بەلای زێکە چاچێ هیچ لەبەر ئەو ڕێە تۆزێ لەبەروی ڤۆیسدا قورگە لەگەڵ یا لەرێتەوە ئەنە پیانۆ ڤۆیس تۆزە و کێشێت بۆ دروستەکە conversation بۆیە زۆرجاوەکو زی دەرچووە باشە ئەگینا سێ لە بەریتانیەکە خۆشتە دەرەکە conversation باشە ئەڵێ listen why doesn't Rod like Carrie's first suggestion بۆچی Rod بیرو بۆ چوون و پێشنیاری یەکەمی کاری بەدڵ نییە why doesn't he like her second suggestion وە بۆچی تێچان و suggestion و پێشنیاری دووەمی و کوڕەشی بەدڵ نییە بالا گەلە گفتوگۆکە بگرین و بۆمان دەرکەوێت Lesson 19 I could do that. Page 46. Conversation. A. Listen. Why doesn't Rod like Carrie's first suggestion? Why doesn't he like her second suggestion? How are things going, Rod? Okay, but I need to make a few more friends. You should join an online group. That doesn't appeal to me. I prefer to meet people face to face. You could always introduce yourself to people. I'd feel strange doing that. I know. Why not join my dance class? Maybe. I could see myself doing that. Okay, so hello friends, welcome back. Let's translate this conversation into Kurdish. How are things going? أو شو كار شون راد إنشالله أوكي براينيد ئەمەش دووبارە تێبینی یەکی ترە پێموتن بەڕاینی گەدیقەت من دووبارە ئۆدیۆ تراکەکە پلیکەن وەگە کتێبەکەشتان کردیوە سیدیەکە ئەم ئۆدیۆ تراکە پلی کردەوە دەبینیت بەڕاینید ناڵێ بەتئاینید تەنانەت بەریتانیەکانی زۆر ئەو تێ ئەخۆنێکەنە هەیە با ئاوا قساکەن با باشە بەڕاینید بەڵام to make a few more friends بەڵام دەمێ کۆمەڵە هاوڕێی نوێی تر پێ بکەم ئەمە پێشنیاریەکەمە you should join an online group پێویستە بچیتە گروپێکی ئۆنلاینەوە باشە لە فەیسبوک بێ لەمە ئینستاگرام بێ لە واتساپ بێ لە شوێنە بێ that doesn't appeal to me appeal واتە گونجان that doesn't appeal بەخوا لایقی منی نییە لەگە منە ناگونجێ that doesn't appeal to me بەخوا زۆر بەلای منەوە باش نییە appeal to me نییە تا بەلای منەوە گونجاو نییە لە لایقی من نییە لە من ناشێتەوە I prefer to meet people face to face من prefer وان پێ باشترم ئەمە personal preference پێڵن ڕای شخصی preference من پێم باشە I prefer من وایدانە من وان پێ باشترە کە خەڵک face to face ببینم ڕوبەڕوو you could always introduce yourself to people ئەڵێ مادام وایە you could always introduce yourself to people مادام وایە دەتوانی تۆ خەڵک بچیتە لای خەڵکی لە شوێنی کارەگە لایەن لە شوێنی خۆتیان پێ بناسێنی you could always introduce yourself to people you could always هەمیشە دەتوانی و کارە بکەیت باشە نەمیش وەڵامیات وەڵی چی I'd feel یعنی I would لەوێ کورکراوی I'd feel strange doing that
والله تۆزێ هەستێکی سەیر ئەگەر بیکەم بەخوا شتیوان پێ ناکرێن I'd feel strange doing that بەخوا هەستێکی سەیرم بۆ weird strange لەرێ weird I'd feel weird doing that بەخوا تۆزێ هەستێکی سەیرە شتیوان پێ ناکرێنی I know دەزانم Why not join my music class ئەی باشە بۆچی نایت بیتە ناو جوینی کەیت بیتە ناو باڵین پۆلی میوزیکەکەمەوە کلاسی میوزیکەکەم Actually, maybe يعني I could see myself doing that. أما بيتشاني شيء that doesn't appeal to me. ليرة قال that doesn't appeal to me. ليرة I could see myself بيتشاني لكن لو قال that doesn't appeal to me بخوا لاقي مني وشتان لمن ناوشيته. بالله ليرة I could see myself بخوا خوش لخوم رابينم لخوم عيبينم شتكي وابكم. I could see myself من دتوانم خون ببینم doing that لكردني وكاره أو ترجمة ورجرانا وش حرفية كيتي. Okay, so أسد كاتيوي vocabulary كان من باشتر وباشتر كين كمال replacement من هي ماشة أم مشاني كلير هي 1 2 3 4 دتواني لجاتي سرو بكاري بيني بونم منام practice the conversation then find the best places to add the sentences below to the conversation and practice the conversation again. هلا باشترين شون هلا مشاني كلا سرويا بدۆزەرەوە بۆ زیادکردنی ئەم چوار وشەیە لێرە دەتوانی ڤیدیۆکە پۆز بکەیت خۆت هەلی بکەیت پاشان you can return to the video to the lesson and check your answers و پاشان گەڕیتەوە بۆوانە کۆچی ئەنسەرەکان لێرە پۆزیکەم لێرە بە خێرایی بەتحەلەکەم یەکەمیان سەرەتا بامانی خۆرمانەکانیت پێ بڵم ئەڵێ we are learning tango right now ئەڵێمە ئێستا خۆمان فێری تانگۆکەین تانگۆ ها گەلەبیتان بێت تانگۆی ئەرجەنتینیەوانی تۆپێنەکەن ئەڵێ تانگۆ سەمای تانگۆمان هەیە ئەوە جۆرێکە لە سەما جۆرێکە لە دانس دومێن ئەڵێ I'm kind of shy you know ئەڵێ بەخوا خۆت دەزانی من تۆزە شەرمنم I'm kind of shy ینی تۆزە شەرمنم I do that all the time سێیەم number 3 من هەموو کاتێ کارەکەم you know you never know who you're talking to online ئەڵێ بەخوا تۆ قەت نازانی تۆمە چی قسەی لەگەڵاکەی بە online قەت نازانی کەسی بەرامبەر چیەوە کە قسەی لەگەڵاکەی باشە کاتە یەکەمیان ئەڵێ you should join an online group ئەڵێ توانی بچیتە گروپێکی ئۆنلاینەوە ئیشەڵێ ئەمە the number 4 is correct for this one you never know who you're talking to online لەبەرەوەی باسی ئۆنلاینەکە تۆش دیتە ئۆنلاین ئەڵێ بەخوا بە ئۆنلاین خۆ نازانی ئەوە قسە لەگەڵ کێیەکەی هەر ئەسڵان so next one that doesn't appeal to me I prefer to meet people face to face I do that all the time جمارە سەی بۆ بێت من هەموو کاتێکە و کارەکەم هەموو جارە face to face خەڵکە بینم I'd feel strange doing that ئەڵێ بەخوا شتم تۆزێ سەیرە بیکەم ئەمە number 2 بۆ بێ لێرە number 2 because I'm kind of shy you know ئەڵێ بڕۆ خۆ بە خەڵکی بزانێ وشەڵە بەخوا من تۆزێ شەرمن خۆتم ناسی باشە And the last one, I know why not join my music class. باشا زام شرمي يلا بونايت join poly music كمان كيت this one is number 1 جماعة ايكي بوبي we are learning tango right now اسا حاليا واخو من فيري tango اكين باشا اما ام باشبو بو دتوانن conversationەکە دووبارە بیخوێنەوە زیاتر تاوکو ئەو vocabulary کە فێری بوونە زیاتر و گەشەی پێ بتەن language booster فێری کۆمەڵێک بابەتە بین here we are going to summarize what we have studied from vocabulary section and conversation we will study everything shortly here هەموو شتێک بە کورتی دەخوێنینەوە لێرە ئەڵێ notes the different ways we comment positively and negatively to suggestions تبینی ڕێگە جیازانە بکە کە کۆمنتە دەی بە نێگەتیڤلی بە پازیتیڤلی بۆ پێشنیارەکان سەریەم نمونانەکەم کە ئینشاڵڵا خۆشم کۆمەڵی نمونەتانە دەمێ you can write it in your notebook دەتوانین لە کتێب دەو دەفتەری کە بە کۆرسەکەتت داناوە بنووسی بۆ من لێرە پێشنیارێکمان هەیە ئەڵێ چی سە من ڕێگاکەت پێڵم چۆن پێشنیارەکان بگۆڕی if you want ئەم دەستەواژەیە لەبەرکە if you want to ئەم دەستەواژەیە و پاشانیش کاتێککە پێشنیارەکە دەڵێ you should دەکەت لەبیر نەچێ ئەو ئەمانە خۆی دانینەوەوانی چێ گۆڕین بۆن مناڵێکی if you want to make friends you should join an online ئەگەر توی هاوڕێگیری بکەیت هاوڕێنەوە پێ بکەیت پێویستە بچیتە گروپێکی ئۆنلاینەوە ئەگەر ویستی کۆمەنتی پازیتیڤلی بدەیت تۆ کەسێکی لانی کە گروپی ئۆنلاینت پێ باشە دوانیم ڕێگان هەمووی بەکاربێنیت ئەنە هەمووی پازیتیڤلن ڕێگای ئەرێنی I might find that interesting. هذا بخوا خلاني أو بطل بإنترستي كم interest يعني شتى بطلت به. That sounds like it could be fun. بخوا خوش ديارة يعني وادرك خوش بيت. I think I could do that. I think I could do that. بخوا بزن ما توان بيكم. بيموه توان بيكم. I think بيموه. I could see myself doing that. أو شل خم رابينم. I might find that interesting. That sounds like it could be fun. I think I could do that. I could see myself doing that.
دووبارەم کردوانە هەمی کامنتن بەلایانی کاتێک شتێکت پێ باشە توانی بیکەی. Then commenting negatively ئەگەر ئەم شتت بێ باش نەبوو ئەم گروپی ئۆنلاین و شتا پێ دەڵێکی that doesn't really appeal to me. appeal نییە بەخوا زۆر لەگە منە ناگونجێت. That doesn't sound like it would be fun. بەخوا زۆر خۆش نیە. ینی هەمە ئەمانەی ئێرێ بە زیادکردنی نۆت هەمیانی نێگەتیڤ کردووە تەنها نۆتێکی خاتە سەر بەڵامی تی خۆ دەزانی لێرە دەزنت نۆتەکە بچێت سەردەن هەموو جارێ پێم نۆت بە ڕووتی خۆی بە تاق و تەنها بە ڕووتی بەکار نایبێ فەرمانێکی یاریدە دەرهەبێ کە لێرە دەزن. I'd feel strange doing that. لێرە I think it could be fun. I'd feel strange doing that. ئەڵێ بەخوا سەیرە غەریبە شتیمان پێ ناکرێ. I wouldn't feel comfortable doing that. بەخوا زۆر حەزم لەو شتە نییە مرتاحنیم بەکردنی و کارە. I wouldn't feel comfortable doing that. زۆر مرتاحنیم بەو کارە. باش. ئێستا سەیری پارتی بیەکەین ئەو شتانی کە خوێندومانە زیاتر نمونی زیاتری لەسەر باسەکەین منیش نمونی زیاتر تانە دەمێ بۆ زیاتر لە بابەتەکە تێبکەن. ئەڵێ take turns suggesting ways to make friends. بەنەوە پێشنیاری ئەو ڕێگایانە بکەن کە هاوڕێی پێوە دۆزنەوە. use the ideas in the vocabulary section on your own ideas. ئەو بیرۆکانی کە لە بەشی vocabulary خوێندومانەوە take a class بوو چوزان چی بوو بەکاری بێنە بۆ بەکارێنە بۆ پێ بە هاوڕێکت بڵی بەم ڕێگای باشە بۆ دۆزینەوەی هاوڕێ و یاخود هەر بیرۆکێکی خۆت own یعنی هی خۆت your own ideas. کەسی یەکەم دەڵێ you should join a social network. ئەڵێ پێویستە بشت جوینی کە بچیتە ناوتۆڕێکی کۆمەڵایەتیەوە فەیسبووکە تویتەرە یان هەر شتێکە لە بابەتە باشە تویتەر لە ئەمریکەکانە تویتەر لە بەریتانیەکانە تویتەر وەکو مەسەلەی water کەمانت پێ باشە و کۆی سەرێشە بۆ خۆ دروست مەکە. don't make a huge fuss about it. fuss واتە هەراهوریە fuss. don't make a huge fuss about it. هەراهوریە منێرەوە ئەمە ئەمریکی و ئینگلیزی و کەمانت پێ باشە وایە بکە. ئۆکێ هەر کاتە چیتە مقابلەی کارێکەوە پێیانوتی بە ئینگلیزی ئەمریکی قسەمان بۆ کە بەریتانی بکەی بۆ ماوەرت ناگرین و کاتەوەڕۆ بەلایم بڵێ پیاوێکی خراپی. so کامەت پێ ئاسان بۆ وایە بکە. ئەزۆ سەرێشێ بێنم. you should join هەڵە پێویستە بچیتە ناوتۆڕێکی کۆمەڵایەتیەوە جاڵەکی that doesn't really appeal to me. لێرە سەیکە چی بەکارێناوە ڕێگایەکی نێگەتیڤ کە بریتە لە ڕێگای یەکەم کاتە بەلایانی پێی باش نیە بچیتە تۆ هیچ پەیوەندی کە بە هیستۆڕێکی کۆمەڵایەتیەوە. ئۆکەی خۆشمان نمونەیەکی لەسەر باسکەین ها ئەم ڕێگای کە پێم وتن لێرە وتم if you want to-ەکە لێرە وتم if you want to-ەکە کە ئەویان بێڵەرۆ لەگەی you should-ەکەیە نمونەی لەسەر باسەکەین بۆ نمونە ئەمە بابسرینەوە لێرە نمونەیەکە نووسین بۆ خۆمان بۆ مناڵم چی if you want to quit smoking گەرەتەوە یان بە نمونەیەکی ئاسانترەکەەوە توی وازە جگەرە بێنی ئەوانە بۆ نمونە if شتێکی سادەتر if you want to be happy ئەگەر دەتەوێت دڵخۆش بیت کۆما you shouldn't think about future. ئەگەر دەتەوێت دڵخۆش بی ئەوە پێویست ناکابیل لە داهاتوو بکەیتەوە. you shouldn't feel سەیرکە لێرە شودەکەم نات کرد لەبەری ئەو کارە نەکەی کە هەمان ئەم ڕێگەیە کە لێرە بەکاری هێناوە بەکارمێناوە تەنها بۆی تۆ لی تێبگەیت و بەدڵی خۆت نمونە بنووسیت. باشە یان ئەو نمونەی کە باسی جگەرەکەمان کرد if you want to quit smoking then you should leave those friends who are smoking. ئەگەر دەتەوێت وازە جگەرە بێنی دەبێت لیڤیان کە واز لەو هاوڕێیانە بێنی کە جگەرە دەکێشن just as an example تەنها وەکو نمونەیەک. ئێستا کاتی بێ لیستینەکەمان باشتر کەن و دوای لیستینەکەش کۆمەڵە بیرۆکەی باشترتانە دەمی بۆی گفتوگەی لەسەر بکەن و لە بەردەم ئاوێنەدا بێت یاخود هەر شتێک بکەوە. listen Abigail is asking 5 people for suggestion on how to make friends. Write the suggestions. Abigail کەسێکمان هەیە پرسیار لە 5 کەسەکە چۆن هاوڕێی نوێ هاوڕێ بدۆزیتەوە پێشنیارەکان بنووسەوە. پێشنیاری یەکەم ئەوەیە باشان ئایا پۆزیتیڤ یان نێگەتیڤە بەڕای تۆ بۆ نمونە to take a class ئەگەر بێت و بۆ نمونە بخوێنیت
بچیتە کۆلێجێک زانکۆی بخوێنی ئەو کۆمنتە بۆ منەت کە تۆ تااقەتی خوێندن نەما کاتت دڵی نێگەتیڤە منە take a class باشە take a class چی بخوێنیت تۆش نێگەتیڤە بەو شێوازە دەتوانی هەموو ئینان سەجستانی باسێکەکەن ئەگەریش کێشت لە لیسنین هەبوو کێشت لە تێگەیشتنی هەبوو لە پشتی کتێبەکە لە دوای لاپەڕی سەدەوە بڕۆ سەر یونیتی 19 sorry ببورن بڕۆ سەر لیسنین سێکشن تراکی 8 لەوێ ژێرنووسی ئەم قسانە هەیە okay so now I'm going to play the audio track listen to it carefully Page 47. Listening A and B. 1. I'd like to make some new friends. ئەگەر نەتانتوانی بیدۆزنەوە ئێستا ئەمە لە حالیەن لە لاپەڕی 109 باشە با من خۆم لاچم وەکو باسم کرد لە لاپەڕی 109 کە دەتوانن ببینن لێرە وەکو دەبینن لێرە لاپەڕی 109 بکەنەوە باشە لە لاپەڕی 109دا ئەم گفتوگۆیە هەیە بەو شێوێ ئەمە بیدایەتی گفتوگۆکە لێرەوە کابینە هە بەم شێوە لیسنینی 19 بۆ هەموو لیسینەکانی تری بچنە سەر لیسنینی 19 پارت A پارت B بەو شێوازە گفتوگۆکە هەیە ئەمە ژێرنووسی قسەکانیانە باشە بۆ نمونە چتە لاپەڕە بۆ پەڕی دوایەوە ئەها لیسنینی 20 کۆنڤەرسیشنی ئەو پارتێ بەو شێوازە دەتوان بیدۆزنەوە با بەردەوامی لەگەڵ کوێگرتن What would you suggest? You want new friends? Well, I want more friends. I like my friends now. Oh, good. Well, I think you should join a class. That's what I did. I took a language class. I always wanted to learn Spanish, so I took a class twice a week. I really wanted a small class, and one that focused on conversation. It worked. I learned some Spanish and made some great new friends. That sounds like it could be fun. It is. 2. positive بوو So, I hear you're looking for ways to make more friends. John told me. Yeah, he suggested I take a class. I have a better idea. You should just introduce yourself to people. Not strangers, but people at school, at parties, in the cafeteria, places like that. Do you do that? Just introduce yourself to people? Sure. I wouldn't feel comfortable doing that. That feels a little too forward for me, personally. But thanks for the suggestion. ئەوانێتیش بۆ خۆتان 3. Can I ask you something? Sure. I'm trying to enlarge my circle of friends, you know, to have more friends. What do you think is the best way to do that? Well, have you thought about doing volunteer work? Volunteer work? You mean work for free? Of course. Volunteering is a great thing to do. You meet a lot of people that way, and you're doing something good. I might find that interesting. I'll look into it. You know, that's how I met a lot of my friends. 4. What do you think is the best way to make friends? If you want to make friends, you should play sports. Play sports? Yeah, play a team sport. That doesn't really appeal to me. Why not? I don't know. I'm just not that into sports. But I appreciate the idea. No problem. 5. You have a lot of friends, Gary. How do you do it? Make friends? Yeah. I know you go to parties. Would you suggest that? No. Actually, I join a student club. What kind of student club? It doesn't matter. Whatever interests you. I can see myself doing that.
Thanks. ئێستا ئەوەتان هەڵ کرد ئێستا با کۆمەڵک بیرۆکەی گفتوگۆتان دەمێ دڵیام هەمووتان لێرە بۆ سپیکینگتان زۆر باش بکەن لێرە ئەڵێ how do you maintain your friendship لە speak with confidence گرنگترین بەشەمە قەت ئیهمالی ناکەم مەگەر زۆر شتێکی وانە بێ چۆن هاوڕێگیریەکانت باشەکەی لەگەڵ خەڵکا پەیوەندیەکانت باشەکەی make a list of things you can do to keep your friendship strong لیستێکە بۆ شتانێکی دەتوانانی بیکەی بۆی هاوڕێگیریەکەت بەهێزکەی use these or your own ideas ئەم بیرۆکانە کە لێرە 6 بیرۆکە نووسیۆمانە بەکاربێنە یاخود بیرۆکەی خۆت مێسە فکرەکەت دەدەمێ بیرۆکەکەت دەدەمێ لەسەر و شێوازە تۆ هەمووی چاپ بکەن ئەو فکری کە لێرە دام پێی if you want to لەگەڵ یشودا من نمونەی یەکەمت بۆ حەلەکەمانی تری لەسەر خۆت بۆ نمونە if you want to maintain your ئەگەر دەتەوێت هاوڕێگیریەکەت باشتر کە if you want to maintain your friendship you should listen, for example, give friends small gifts. Give friends small gifts. ئەگەر دەتەوێت هاوڕێگیریەکەت باشتر کە لەگەڵ خەڵکا پێویستە چی بکەی هەدیە بچووکیان بێتە give friends بدیتە هاوڕەکان small gift هەدیە بچووک بەم شێوازی کە بەم باس کردی هەمووی ئەوانە تاو بکە if you want to maintain your friendship you should listen to their problems پێویستی گوێ لە کێشەکانیان بکری یان دەتوانین ناوی کەسەکە دامنێ if you want to maintain your friendship with کارزان you should listen to his problem لە ئەم ڤێراکەی بە his لەبەرەوەی ئەو کوڕێوە his problem نەک their problem بۆ شێوازە so guys this was today's lesson باوانەی تریشتان بۆ کۆمە بە کوردیان remember their birthdays ڕۆژی لەدایکبوونەکانی لەبیر بێ ask questions but don't be nosy نەبی ینی زۆر بێزارکەر مەبە curious مەبە بە فزۆڵی پرسیاریان لێ بکە بەڵام بێزاریان مەکە keep in touch regularly keep in touch پەیوەندیت لەگەڵیانە بمێنێتەوە بەڵام regularly بە شێوازێکی ئاساییە هەموو هەفتەیەک تەلەفۆنێکی بۆکی هەمووینێک هەموو مانگێک بۆ شێوازە never talk behind their back ئەمەی خۆمانەڵێ خەنجەر لە پشتی مەدە و زەمیمەک ئەمە زەمیمەکە و خەنجەر لە پشتی مەدە باشن لە پشتە من لە پاشم لە باسییان مەکە بۆ شێوازە نەزەمی بکە نەباسی بکە Guys, this was today's lesson. I was really glad to be again with you in this lesson. God's willing, prepare yourself for the next lesson. We will be having another interesting lesson. Until the next lesson, peace and goodbye.